ئێرە هاوینەهەواری بێخاڵە، خاوەن کانیاوێکی سروشتی و سەرنجڕاکێشە. بەڵام وشکەساڵی ئاوی لە کانیاوەکە کەمکردووە و بە تەواوی کاریگەرییەکانی وشکەساڵی لەسەر بەدی دەکرێن. هەر کاسبکارێک لێرە دەدوێنی، دەڵێ بە بیرم نایە کە کانیاوی بێخاڵ بەم شێوەیەی ئەمساڵ ئاوی کەم کردبێ. بە حوکمی ئەوەی چەندین ساڵە لێرە ئیشەکەم لە دایرەی ئاوێمە، من چەندین ساڵە یانی بەو شێوەی نەمدیتیە ئاو کەم بی، کە هیچ وەختەکی لەو کاتەیدا ئاو بەو شێوەی کەم نەبووە. کمە بی بەڵام مانگی هەفت و هەشت بەڵام بەو شێوەی نا. کەچی ئێستا بۆ هێشتا نەبوویتە مانگی هەفت ئاوەکە بێ حەد کەم بووە. یانی زۆر زۆر کەم بووە بەڕاستی. کاریگەری بە حوکمی ئەوەی ئێستا ئەمە لە پرۆژەی ئیشەکەین بەڵێ کاریگەریەکە ئەوەیە شەوان ئەمە شەوێ تا درەنگی شەوێ یانی هەر دەبێ مزەخەکان ئیش بکەن و ئاوەکە بڕوا بۆ سۆران. ئەوە بێخاڵ نێزیکەی 16 ساڵە من لێرە ئیشەکەم کاسبکارم چایخانە و شتم هەیە لە هاوینەواری بێخاڵێ و یەکەم ساڵە یەکەم جارە ینی ئاوی بێخاڵی ئەوها بە کەمی ئەبینم بەهۆی نەبوونی با و باران لەو ساڵدا. بەڵام ئیشاڵە وشک نابێت. لە تەمەنی خۆم بێخاڵم ئەوها نەدیوە. سەید فەرحان سەید مەعروف خەڵکی بێخاڵە و خاوەن شوێنی گەشتیارییە. لە ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردوو لە هاوینەهەواری بێخاڵ کار دەکات. دەڵێ تاوەکو ئێستا بەم شێوەیە نەمبینیوە ئاوی بێخاڵ کەم بکات. وەڵای من تەمەنم 53 ساڵە لە 87 و 88 و ئەوانە من لێرە کارەکەم یانی بێخاڵم ئەوها نەدیوە هەم لە ڕووی گەشتیار کەمی کردووە هەم ئاوەکەش بەڕاستی زۆر زۆر کەمی کردووە دابەزیوە ئاوی بێخاڵ یانی وەکو کانیەکە ساڵانەک لە یانی بە حوکمی ئەوەی کە باران و ئەوانەی پاییزان باران و باش بیتن ئاوەکە زۆر زۆر باش دەرەبیت بەس ئەو سالە کە بە گوێرەی ویشکە ساڵی یعنی ئاوی بێخال نەتەقیوە یعنی زیادی نەکردووە وەکو پێویست. تاڤگەی بێخاڵ کەوتۆتە نێو دوو لوتکە چیای بەرز لە نزیک گوندی بێخاڵ لە قەزای ڕەواندوز. لە کۆنەوە ناوچەیەکی گرنگی گەشتیاری بووە. لە ئێستاش سەڕەڕای گەشتیاری، ئاوی سۆران و ڕەواندوز و گوندی سرێشمەی لێ دابین دەکرێت. زیاتر کەمبوونی ئاوی ئەم کانیاوە کاریگەری لەسەر دابینکردنی ئاوی ئەم ناوچانەش دروست دەبێ. کەمی بارانبارین لە وەرزی پایز و بەهاری ساڵی ڕابردوو وایکرد کەوا کاریگەری کەمئاوی بەتەواوی لەسەر کانیاوەکان لە هەرێمی کوردستان بەدەر بکەوێتن. یەکێک لەو هاوینە هەوارانەی کەوا کاریگەری بەس دەرکەوتووە هاوینە هەواری بێخاڵە. ئەوەی لە کاسبکارانی ئێرە بیستمان ئاماژە بەوە دەکەن کەوا ئەوان چەندین ساڵە لێرە کار دەکەن، بەڵام بەم شێوە نەیان بینیوە کە ئاو کەم بکاتن. ئازاد عومەراوی کەناڵی ئاسمانی پەیام، هاوینە هەواری بێخاڵ.